ڕۆژانێ لە مێژووی شۆڕشی ئەیلوول لە نووسین و خوێندنەوەی شەوکەت مەلا ئیسماعیل حەسەن. دەنگوباسی شۆڕشی ئەیلوول لە ڕۆژنامەکان و تەلەفزیۆنی دەرەوەی وڵات. دەنگوباسی شۆڕشی ئەیلوول لە ڕۆژنامەکان و تەلەفزیۆنی دەرەوەی وڵات لە ئەوروپا و ئەمەریکا و تەنانەت ئوسترالیا جێی سەرنج و تێڕامانی خوێنەران و بینەرانی ڕۆژانەی ئەو وڵاتانە بوو. لە بارەگای بێتەلی میمسین لە ناوپردان بێتەلێک و ڕادیۆیەک تەرخان کرابوو بۆ گوێگرتن و وەرگرتنی ئەو دەنگوباسانەی کە بە ڕادیۆ لەسەر کورد بڵاوئەکرانەوە بە عەرەبی، کوردی، ئینگلیزی، فارسی، دواتر دەخرانە سەر کاغەز و بە چاپکراوی بڵاوئەکرانەوە بە ناوی دەنگوباسی بە گوێ بیسراو، الانصات. کاروانی خەبات. لە ڕۆژانی گەڕانەوەما بۆ ژێر سێبەری میری لەسەر سنوور و لە شئونی شیمال لە شاری کەرکووک دامودەزگاکانی دیکەی ڕژێم چوونە بنجوبناوانی ناسنامەوە بەڵام هیچ پرسیارێکم لێ نەکرا سەبارەت بە شفرە هیچ شتێکیان لێ نەپرسیم لێپرسراوێکی گەورەیان وتی بزووتنەوەی کورد کۆتایی پێ هات هیچ ئیشێکمان بەم باس و خواسە نەماوە. لێپرسراوێکی دیکە زۆر بە ڕەقی وتی بەردەوام باوکی فڵان فەرماندەی بەتالیۆن لە هێزی ڕزگاری شفرەی بەتالیۆنی کوڕەکەی خۆی بۆ ئەهێناین. ئەمەش ئەوە ڕادەگەیەنێ کە تەنها نهێنی ئەو بەتالیۆنە هەڵماڵراو و لای میری زانراوە. زۆر دڵم ئارام و هەدار بوو کە هەتا ئەمڕۆ تەنانەت یەک دەفتەرچەی شفرەی بارەگای بەرزانی میمسین سوپای شۆڕشگێری کوردستان پێدالکا دەست هیچ دامودەزگایەکی میری نەکەوتووە. ئێستا ئەگەر ئەو بارەگایانەی سوپای شۆڕشگێری کورد و پێدالکا بە مەکینە و ئامێری تایبەت بە تەسویر بروسکەکانە بنێرن بۆ یەکتر، پێش ئەوەی بروسکەکان بگەنە دەستی شوێنی مەبەست، ئەو دەوڵەتەی مەکینەکە یان ئامێری تەسویرەکەی فرۆشتووە یان بەخشیوە بە شۆڕش، ئەو دەوڵەتە پێشتر بروسکەکان ئەکاتەوە و سوودی لێ وەرەگرێ. لە چیرۆکی قورئانی پیرۆزدا و مێژوودا ئەڵێ، پێش ئەوەی خوا ئاسن بۆ داود پێغەمبەر نەرم بکا و فێری دروستکردنی زرێپۆش ببێ، بە قۆچەقانی و شەڕەبەرد هێزەکەی هێرشێکە سەر شیر و تیر و ڕمی دوژمن و پیرۆزیشی دەهێنا. شفرە خۆماڵیەکەی من دروستم کردبوو لە ئەم مەکینە و ئامێری تەسویرەی ئێستا سەرکەوتووترە. پرسیارێکم لێ نەکرا پێوەندی بە نهێنی سەرۆک بارزانی و شۆڕشی ئەیلوولەوە هەبێ. چونکە کەسانی دیکەی خاوەن پلەوپایەی بەرز کە پێش من گەشتبوونە بەغا هەموو وەڵامێکی پێویستیان لەسەر شۆڕش بە دەستەوە دابوو. لێرە مەبەست شان ئارداویکردنی کەس نییە. ئەو کەسانەی بواریان دراوە بچنە ژێر سێبەری شۆڕشی گوڵان، مافی خۆیانە شانازی بە ئەوە بکەن کە گەشتوونەتەوە کاروانی خەبات. ڕێکخراوی وڵاتەیەکگرتووەکان ملکەچی مانگرتن و خۆ سووتاندن نابێ. لە دوای ڕاپەڕینەکەی ساڵی 1991 و هاتنی یو ئێن بۆ سلێمانی ژمارەیەک لە دانیشتوانی سلێمانی مانیان گرتبوو لە خواردن و خواردنەوە و لەبەردەم دەرگای بارەگای یو ئێنا لە ناو جێگا ڕاکشابوون. ژمارەیەک داخوازیان سەبارەت بە سەلماندن و داننان بە مافی نەتەوەی کورددا پێشکەش کردبوو، چاوەڕوانی وەڵامیان ئەکرد. لێپرسراوی یو ئێن لە ڕێگەی ڕێکخراوی کریستیان ئاوتریچەوە کە من ئیشم لەگەڵا ئەکردن، ئاگاداری ئاگادارییەکیان پێ ڕاگەیاندم کە بیگەیەنم بە مام جەلال تاڵەبانی لە قەڵاچوالان. لەگەڵ مستەر فیلیپ بەڕێوەبەری ڕێکخراوی کریستیان ئاوتریچ و شێخ دارا حەفید چوون بۆ لای مام جەلال، ڕاسپاردەکەی یو ئێنمان ئەوە بوو کە هیچ لە توانادا نییە بەهۆی مانگرتن و خۆ بە ئەرزادان ئەو داخوازیانەی کورد جێبەجێ بکرێن و ببێت بە پێشینەیەک بۆ کەمایەتیی وڵاتانی دیکەی دنیا. یو ئێن لەوەش سلە نەکردەوە کە لەوانەیە بە پلانی دوژمنانی کورد هێرش بکرێتە سەر بارەگای یو ئێن و وتی ئەگەر لە ماوەی شەو ڕۆژێکا مانگرتووەکان ڕانەکێشرێنە دواوە، ناچار یو ئێن و هەموو ڕێکخراوە خێرخوازەکانیش سلێمانی بەجێ ئەهێڵن و دەڕۆن. کە ئەم باسانەمان خستە بەردەم مام جەلال، هەمان نیوە شەو مانگرتووەکان هێنرانە دواوە و. ڕەوانەی خەستەخانە کران و کێشەکە تەواو بوو. باخی بەرەڵا. دوای نسکۆی شۆڕشی ئەیلوول، میری فەرمانی دەرکرد بە دابەشکردنی زەوی ناوچەی بەرزان بە گوێرەی یاسای ئیسڵاح زراعی، گوایە ئەبێ لەسەر ئەرزەکانی مەلا مستەفا بارزانی ئوتێلی سیاحی و گازینۆ و باخچەیەکی گشتی دروست بکرێ. لیژنەیەکی تایبەت بە سەرۆکایەتی دکتۆر حەسەن فەهمی جومعە، وەزیری ئیسلاحی زراعی بە هێلیکۆپتەر دەگەنە پشت گوندی بارزان. فڕۆکەوانەکە ئامۆژگاری کرابوو لەسەر گوندی شاهدەر بە بەرزییەوە بفڕێ، چونکە لەوانەیە پێشمەرگەی بارزانی لە ئەو شوێنە مابن. هەموو جۆرە نەخشەی زراعی و زانیاریی پێویستیان لەگەڵ خۆیان بردبوو. لە ناوچەی بارزانە بە هیچ جۆرێ خاوەن موڵک نەدۆزرایەوە کە 2000 دۆنم زەوی کشتوکاڵی دێمی هەبێ یان هەزار دۆنم زەوی بەراو. لە دەوروبەری گوندی بارزان باخێکی بەرەڵا دەستنیشان کرابوو کە گوایە ئەوە موڵکی مەلا مستەفا بارزانییە. کە دەیپێون دوو دۆنم دەرەچێ. لە شوێنێکی قەدپاڵا ئەبێ. ئەندامانی لیژنەکە تەماشای یەکتر ئەکەن و ئەڵێن دکتۆر موکەڕەم تاڵەبانی ڕاست دەکا، مەلا مستەفا ئەقتاعی واتە دەرەبەگ نییە. تەماشا ئەکەن زەویەکان بە هەنگاو ئەپێورێن نەک بە دۆنم. هیچ زەوی و زار و کانی و ئاوێک بە ناوی مەلا مستەفا بارزانیەوە نییە و تەنانەت بۆ ئەو باخە بەرەڵایەش هەر ئاخاوتن ئەبێ و بەڵگەی نووسراو نییە و نایدۆزنەوە. لەوێ لجنەکە و سەرۆک لجنە بڕیار ئەدەن ناوچەی بارزان بە هیچ جۆرێ یاسای ئیسڵاحی زراعی ناگرێتەوە. کە لیژنەکە دەگەڕێتەوە بەغا بە ناو تۆمارگەی عەقارات و فایلەکانی تەسویا ئەگەرێن بە شوێن ژمارەی قەتعە، مقاتعە، مەساحەی هەر پارچە زەوییەک لەسەر ناوی شێخ ئەحمە بەرزانی و مەلا مستەفا بارزانی بێ یان یەکێک لەو دوو خێزانە بێ هیچیان بەرچاو ناکەوێت. لە کۆبوونەوەیەکی گرنگ و فراوانی وەزارەتی ئیسلاحی زراعی دکتۆر موکەڕەم تاڵەبانی هەڵدەسێتە سەر پێ و دەفەرموێ، من وەکو پسپۆرێکی کشتوکاڵ و پێبەند بە بارودۆخی کوردستانەوە پێتان ڕادەگەیەنم کە مەلا مستەفا بارزانی دەرەبەگ نییە و خاوەن زەوی و زار نییە، هەروەها شێخ ئەحمە بارزانی. دەرەبەگ، ئەقتاعی، لە ناوەڕاست و خوارووی ئێراقا ئەو کەسانەی کە خاوەنی 25 هەزار هەتا 30 هەزار دۆنم زەوین یاسای ئیسڵاحی زراعی نایانگرێتەوە. بەڵام بۆ ئەوەی یاسای ئیسڵاحی زراعی کوردستان بگرێتەوە میری ڕاژەکەی بە ئەم شێوەیە ئەڵێ بۆ هەر کەسێ 2000 دۆنم زەوی دێم و هەزار دۆنم زەوی بەراو یاسای ئیسڵاحی زراعی ئەیگرێتەوە. لەگەڵ ئەوەشدا لەسەر بنەمای هیچ یاسایەک بە ئەم ئاغا و خاوەن موڵکانەی کوردستان ناوترێت دەرەبەگ یان ئەقتاعی هەتا ئەگەر 500 دۆنمی دیکەشی لەسەر بێ. لە کوردستانا وشەی دەرەبەگ هەیە بەڵام چینی دەرەبەگ نییە. سەرۆک مەلا مستەفا بارزانی زۆر جار جەختی لەسەر ئەم خاڵە ئەکردەوە. پێوەندی ئاغا و جوتیار لە کوردستانا. ئەو جوتیارەی کە نیشتەجێی گوندەکەیە داوای پارچەیەک زەوی لە ئاغا ئەکا یان لە باوک و باپیریانەوە ئەو پارچە زەویەی کە بە دەستیانەوە بۆیان ماوەتەوە بۆ ئەمیش هەروەها لەسەر هەمان بنەما و بنچینە بە ڕاژەی 20% ی بەروبوومی زەویەکە ئەدات بە ئاغا و بە ڕاژەی 80% ی بەروبوومەکە بۆ جوتیارەکە ئەمێنێتەوە. تەنگ و چەڵەمە و گیروگرفت لە نێوان ئاغا و جوتیار لە کوردستانا تەنها لە ناوچەی دەشتی هەولێر ڕوویاوە ئەمەش لە ساڵی 1958 1959 تەقیەوە و تەنیا گیروگرفتێکی کۆمەڵایەتی بوو. پێوەندیی ئاغا و جوتیار سەبارەت بە داهاتی زەوی هەر بە ڕاژەی 20% ی بەرهەم بۆ خاوەن زەوی و 8% ی بەروبووم بۆ جوتیار ماوەتەوە. بە نانەستی کورد دەژی، بێ خۆی بوون ژیانی تاڵە. لە ڕۆژی 18 ی چواری 1992 لە بارەگای ڕێکخراوی کریستیان ئاوتریچ لە سلێمانیەوە لەگەڵ نوێنەری ئیزگەی ڕادیۆی بەریتانیا بی بی سی خاتوو ڕۆزمەری کلارک چوین بۆ دیدەنی سەرۆک مەسعود بارزانی. من وەرزێر بووم لە نێواندا. مەسعود بارزانی فەرمووی کورد داوای نان و خۆراک ناکات، داوای مافی نەتەوایەتی خۆی ئەکا. خەباتی میللەت لە پێناوی بەدەستهێنانی مافی نەتەوایەتییە و دەمانەوێ وەک ئەو میللەتانەی بە مافی نەتەوایەتی ڕەوای خۆیان گەیشتوون و لە ڕێکخراوی وڵاتە یەکگرتووەکان بە ماف دان بە مافیانا نراوە، وەک ئەوان ئێمە بژین. فەرمووی کورد بە نانەسکی ژیان ئەباتە سەر، بەڵام بێ ئازادی و بێ خۆی بوون ژیانی تاڵە و ناهەموارە و داناسەکنێ. فەرمووی کورد لە برسانا شۆڕشی نەکردووە، بەڵکو کوردستان خاوەنی خێر و بێری زۆرە. ئێمەی کورد داوای سەربەخۆیی و ئازادی ئەکەین بۆ نەتەوە و میللەتی کورد. من و فەرهەنگسازی. لە ساڵی 1956 لە پۆلی پێنجی ناوەندی بووم، پەڕتووکێکم بە زمانی ئینگلیزی نووسیەوە کە یاریدەرێکی باش بێ بۆ قوتابیانی قوتابخانەی ناوەندی. بردم بۆ بەڕێز ڕەوف مەعروف خاوەنی کتێبخانەی گەلاوێژ لە سلێمانی و ئەویش بە مەبەستی هەڵسەنگاندنی ناردمی بۆ لای مامۆستای بەڕێز جەمال نەبەز. کە ئێستا کوردۆلۆژیستێکی سەرکەوتووە، فەرمووی، ئینگلیز خەڵقی زۆرە کە خزمەتی زمانەکەیان بکا، تۆ هەوڵ بدە بە زمانی کوردیشی لەگەڵا بێ. ئەم ئامۆژگارەی بەڕێز دکتۆر جەمال نەبەز بوو بە هاندەر و پاڵپێوەنەرم، بەرەو ئەو ڕێبازە ڕۆیشتم هەتا گەیشتمە دانانی فەرهەنگێکی کوردی-ئینگلیزی و ئینگلیزی-کوردی، هیوادارم بەرهەمێکی سوودبەخش بێ لە کتێبخانەی کوردیدا. لەم ساڵانەی دواییدا بە هۆی هیمەت و ڕەزامەندی خوالێخۆشبوو مامۆستا موسڵح جەلالی لێپرسراوی دەزگای ڕۆشنبیری و بڵاوکردنەوەی کوردی سەر بە وەزارەتی ڕۆشنبیری بەشی یەکەمی فەرهەنگەکە تەنها پیتی ئەلف کە 374 لاپەڕەیە لە ساڵی 1984 لە چاپ درا و بڵاوکرایەوە. زمانزان و پسپۆڕی زمان زۆرە لە ناو میللەتی کورددا، زمان فێربوونیش کارێکی گران نییە، بەڵام بەڕاستی فەرهەنگدانان یاخۆ فەرهەنگسازی کارێکی زۆر و ورد و گرانە و شەونخونی زۆری ئەوێ. ئەبوایە زۆر لە مێژوو بوایە ئەم بەرهەم ئەم بەرهەمەم بە ئامادەکراوی پێشکەش بە کتێبخانەی کوردی بکردایە، بەڵام ساڵانی پێشمەرگایەتیم نزیکەی پانزە ساڵ بواری نەدام بەردەوام بم لەو کارەدا. لە دوای ساڵی 1976 زۆربەی کاتی خۆم تەرخان کردبوو بۆ وەبەرهەمهێنانی فەرهەنگەکەم. چەند ساڵێکە تەواوم کردووە، بەڵام تا ئەمڕۆ بەسەریەکەوە بۆم چاپ نەکراوە. ڕاستە ماندوێتی و شەونخونی زۆرم چەشتووە بۆ تەواوکردنی، لەوە زیاتریش کە ماندووی کردووم گەڕان بەدوای لایەنێکە بۆم چاپ بکا و بکەوێتە بەردەست خوێنەری خۆشەویست. هەندێ لەو بەها پێدان و ڕایانەی لەسەر بەشی یەکەمی فەرهەنگەکە کە بەدەستم گەشتوون. یەکەم بەڕێز دکتۆر ئەمیر حەسەنپوور، پرۆفیسۆر لە دانشگای وندسۆر لە کەنەداوە بۆی نووسیوم. ئێوە لە زمانی کوردییا هەوەڵ هەنگاوتان هەڵهێناوە بۆ دانانی فەرهەنگی وشەی هاوواتا. زۆر زمانی دنیا هێشتا فەرهەنگی هاوواتایان بۆ نەنووسراوەتەوە. ئەم تێکۆشانەی ئێوە پێویستی بە پیرۆزبایی گوتنە. هیوام وایە لە کۆڕ و کۆمەڵەی ڕۆشنبیرییەکانا قەدرت بزان و پشتیوانیت لێ بکەن بۆ درێژەپێدان و چاپکردنی بەشەکانی دیکەی فەرهەنگەکە. ئەم فەرهەنگە زمانی کوردی پلەیەکی گرنگ بەرەو پێشەوە دەبا و بڵاوبوونەوەی زمانی کوردی پلەیەکی بەرز وەسەر دەخا. ئەم بەرهەمەی ئێوە لە مەیدانی فەرهەنگنووسی کوردییا کە مێژووکەی 300 ساڵی هەیە، دەورێکی باڵا و ڕچەشکێنانە ئەگێڕێ و هەنگاوێکی هەرە بەرزە بەرەو نۆرماڵکردنی سیستەمی دانانی زمانی کوردی. University of Windsor، Canada، دکتۆر A. حەسەنپوور. دووهەم، فەرهەنگی هاوواتا کوردی ئینگلیزیەکەتان مەگەر لە زمانە پێشکەوتوەکانا دەست بکەوێ. فەرهەنگەکەتان کارێکی سەرکەوتوو و کەلێنێکی گەورە لە کتێبخانەی کوردی پڕئەکاتەوە. ئەم فەرهەنگە یاریدەدەرێکی پڕبەها بێ بۆ ئەو کەسانەی خەریکی زاراوە دۆزینەوە و داڕشتنن. هەروەها بۆ هەڵبژاردنی زاراوەی گونجاو و لەبار لە نێوان وشە و هاوواتاکانا کە چەمکی زاراوەکە باشتر بپێکێت. ئەمەش تا ڕادەیەکی گرنگ لە زاراوە داتاشینی نەگونجاو دوورەکەوینەوە. ڕەنج و کۆششی بێوێنەتان ئاشکرایە. فەرهەنگساز، ئەندازیار مستەفا سلێمان. سێهەم، کارە جوان و پڕبەهاکەتان زۆر لە جێگەی خۆیەتی و لە گۆڤاری Abstract Paris ژمارەی ساڵی 1990 ئەم بەرهەمە گرنگەتان بە خوێنەرەکان دەناسین. عەبدوڵا مەردۆخ This dictionary is very useful and adequate to understand contemporary Kurdish. Maarten van Brunsen. Utrecht, Holland. پێنجەم، I congratulate you on the valuable work you are doing in the service of Kurdish lexicography. A D S Roberts Bodleian Library, Oxford. شەشەم، This work represents a most welcome addition to our collection and will be much appreciated by our readers. Oriental Institute Library, Oxford. هیوادارم بەم زوانە ئەم دەزگای توێژینەوەی زمانە لە ئەمەریکا کە لە خوارەوە ئاماژەی بۆ کراوە هەردوو بەشەکانی فەرهەنگەکەم کوردی ئینگلیزی و ئینگلیزی کوردی بە چاپ بە چاپکراوی پێشکەش بە کتێبخانەی کوردی بکات. تۆماس کریمەر، LRC McNeil Technologies INC، Maryland، USA. وەبەرهێمنانی ئەم فەرهەنگەش بۆ خزمەتی گەلی کوردی خۆشەویستە. تەنها ئەو کاتانە خۆشحاڵم کە توانیبێتم خزمەتێ پێشکەشی میللەت بکەم. تا ئەمڕۆ نزیکەی 40 ساڵم لەو بوارەدا بەسەر بردووە، هەندێکی وەک لە سەرەتای ئەم چەند لاپەڕەیەوە باسم کردووە ژیانی پێشمەرگایەتییە، ئەوی تریش تەرخانم کردووە بۆ خزمەتی کولتووری کوردی لە ڕێگەی فەرهەنگسازییەوە. بژی کوردستان، بژی کوردایەتی، شاد و سەرفراز بن. شەوکەتی مەلا سمایل حاجی حەسەن ئاغا.